چێشتەکان من چەند خۆشتر و بەتامتر بێ قاب و قاچاخەکان چەورتر دەبێت. پاکەرەوەی شوف بە کەفێکی زۆر و خەست بە ڕێژەی ئاوێکی کەم قاب و قاچاخەکان خاوێن و ڕەونقدارتر دەکات. چەوری زۆر بە ئاسانی پاک دەکاتەوە و بۆنی خواردن لەسەر قاب و قاچاخەکان ناهێڵێت. پاکەرەوەی شوف بە شەش بۆنی جۆراوجۆر.